بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. بنداني برز درود وصلاة ورحمة خيبر ورزقرتان لسربة ومدوارين بقدر قوري مانجي رمزان ميوانكي رد الله شيرين بين امي جنجان بيامك مان بيا لرقي برنامي بيامي جنجان دمانوي بيامي خومان بجوي اوي عزيز دا بتر بيني بيامي امروي اما ربتي با قرآن وهي بويا قرآن دمانجي رمزانا بو بيغمبر درود خوي لبي دا وزيوة خوش حال بوين كبيامي امرومان بيامي كي قرآني بي بابتك غربتي قرآن واتن ناموي قرآن اما بتن برساريك دس بأكين ايا قرآن تيا اركي اما برانبر بقرآن تيا خالكي تير اركي قرآن برانبر بأما تيا ايا قرآن تنهاي اويا بو او دا وزيوة كا اما بيخين وفيري ببين ياخد أوتشن آياتيك لا نجاكان معنا بخينين ليرا وقتشين نعوى بتكاكا تبقين قرآن تيا قرآن تنها كتبكي مجوينيا كدا وزيبت شيروكي كساني رابردو ياخد قلاني رابردو بو إما بيانبكا تبزاني تيان كردو تيان نكردو بلكو قرآن دستوري جيانا بيمان الله تشون بجين تيبكين تيناكين همو معن دمالوا أميري كاربايي من هي چون امریکی کاربایی کری کتلوکی که لگلای پیت علیه ام جیهاز چون ایشکه اگر به پیت توانی او برنامه که لگلایتی ایشی پیپکی جیهاز که لکارکه و ایشناکه به همان شوه قرآنش دستوری جانی امی مسلمانانا اگر هاتو به پی او پیرو پروگرامی که قرآن بیدانوین حل سکود نکین معمولا نکین دل نیابن اسوتین سوتانکی امش بدو جاره او یک لدنیا خوشبخت نابین اسود نابین و قیامتش من بزایاروه خالكي تر اركي اما برانبر بقرآن بريتينيا لخمد نو فيربون بريتينيا لزانيني تجويد بريتينيا لويك تنحالا نوجاكانا فيربين بخينين بلكو اركي اما برانبر بقرآن بريتيا لماملا فيكردني تيراماني تدبورتيا هركو خواي بروردقار دفرمت افلا يتدبرون القرآن خالكي كا اما لقرآن دا قصة من هي وقصص من هي بو إبزاني جوازيني وان قصة وقصص تشيا قصة بريتية لا سرقزشتيك بطواوي بابتاكا واتل سرطاي دس بكردني تشيروكاكا تاكو تايبا بأوي هيت وردكاريكي تشيروكاكا بباراندريت بالام قصص بريتية لو روداو بيشهاتاني كا رويداو تا سودي لور بقرين قرآن طريتي لا قصص بو إما بوتي بو اوي بتوانين سود لوانا وربقرين كلا رابردوا ريان داوا نهاتوا قصة بو اما باسبكا بتوابي بابتكا الكي قرآن بو اما بريديا لتي ام برسيارة توار خال بو والامكي لخوة قري الكي قرآن بريديا لقران كاري لتوار خالي سراكي انسان يك لوانا عقل كا بريتيا لغورانكاري لو فكرة و بوتشناني كالعقلة دروستة بي وراست كردنويان ببيامي كي راستي اسلاميانا خالكي تير غورانكاري لضلو دارون بخوشي مستي دنياو تكبرو اواني كإنسان ناباشو نا قنجاو بشاندن لبرتاو انسانا كان ابي قرآن ببتا غورانكاري لو هستاني كرناو دلو دروستة بي خالكي تير غورانكاري لنفس هموان زانين كأوي بمعنى كري نفس بمعنى كا تبا تاك تبا خراب بوي بمعنى نفسكي باش من هبه ابي بباشي لقرآن راب مينين بباشي او خالانا جيب جيبكين كقرآن بي فرموين لو انا خوش ويستي دا صلاة وبلو باية اوي كجياني همواني نا خوش كردو امرو هولداني كي بمعنى يابو بدا سيناني بلو باية ومعنى ولسر كرسيك خالكي تير قران كاري لجستة اما يعني كبيواندي بروكاري دروي انسانا كان هيا اما اكيوية تسر او هلسو كوتو ماملاني كايما روجانا بركوتا معن لقل خلقا هيا اكيوية تسر او خالت شون ماملا لقل خود واتا خودي خومان لقل خلق لقل خواكين ابي لقرآن وفيربين ام سيجورة لماملا شون انجام دين هموان زانين قران كاري كردن لم توار خالة اساسي انسانا زور قرصة اگر زحمت نبه قرصه كواتا ابي بيش بما بقرين
واتە پێش ئەوی کارمان بگاتە گۆڕانکاری بە جۆرێک خۆمان ڕێک بخەین کە پێویستمان بە گۆڕانکاری نەبێ. دایکان و باوکانی عزیز، دایکان و باوکانی خۆشەویست، مناڵەکانی ئێوە هەمووان سیدیەکی پاکن، ئەو عقل و بیر و بۆچوون و فکر و نەفس و دڵی کە هەیەنە لەبەردەستی جەنابتانە زۆر بە پاک و بێگردی هاتۆتەکایە، کەواتە ئەوەی کە ئێوە تۆماریەکەن لەسەری دواتر کردارەکانیان بریتە بێلەوە. کەواتە بزانن ئەوەی لەسەر مشکی مناڵەکانتان تۆماریەکان دواتر هەر ئەوە بینن. هەمووان جیهازی سیدیمان بینیوە لە ماڵەوە. سیدیەک کاتێککە بەرنامەیەکی لەسەر تۆمارەکەی یان ڤیدۆیەکی لەسەر تۆمارەکەی دواتر بە غێری ئەم ڤیدۆی هیچی کە نابینی. کەواتە چاوەڕێمە بە ئەگەر تۆ خراپ لە مشکی مناڵەکەتا بچێنی خراپی لەسەر تۆمارکەی، دواتر چاوەڕێمە بە شتی باشتر ببینی. دڵنیابە ئەوەی تۆمارت کرد و هەر ئەوە ئەبینی. بۆیە دواتر پێ ساڵی تەمەنی ئە مناڵە، پێ ساڵی تەمەنی مناڵ گرنگترین ساتەکانی پێکاتنی کەسایەتی ئە مناڵن. بۆیە ئاگاداری پێکاتنی کەسایەتی مناڵەکانتان ببن کاتێککە ڕەفتارەکانی ڕۆژانە تۆ لەگەڵی ئەنجامەدی، ئەوەی تۆ ئەیبینی، ئەوەی تۆ پێی پیشانەدەی، ئەوەی تۆ فێری ئەکەی، ئەمانە لە مشکیا تۆمارە بێت تا سیدی مشکی ئە مناڵە پڕە بێتەوە، یاخود بۆشایەکی کەمی تیامێنێت تا ئاوکاتەی خۆی گەورە ئەبێ کۆمەڵەشتیکێ لەسەر تۆمارەکە. بۆیە بزانن کە لەگەڵ گەورەبوونی تەمەنیە مناڵە بەتاڵی سیدیەکەی مێشکی شیکەمەکە. ئەو کاتە ئەگەر کەسانی دەرەوەش ئەبینێ با خاوەنی بەهای بەرز و باڵا بن لە ئەخلاقیەتی جوان لە ڕەفتاری جوان، بەڵام مناڵەکەی ئێوە سەرسامی بوو ئەم جۆرە کەسایەتیەکە مەکە. لەبەر ئەوە گرنگە بزانین مناڵەکانمان چۆن پەروەردە ئەکەین بە کام پەروەردە. کێشەکەمان لە چیدایە؟ بزانین بۆچی قورآن غەریبە؟ بۆچی ئەگەر ئێمە ئومەتێکی مسلمانین بۆچی قورآن لە ناومانە غەریبە؟ ئەوەنیە ئیخوێنین، ئەوەنیە لەبەر یەکەین، ئەوەنیە ڕێکخراومان زۆرن کە زانستەکانی قورآنی تیا ئەوترێتەوە یا ئەخوێنرێ. کێشەکە لێرەدا لەم خاڵەیە کە بازنێکی ون بوو لە نێوان جۆری دابەزینی قورآنیە خۆت پەیامی دابەزینی قورآن لەگەڵ مامەڵی ئێمە لێرەدا بازنەیەک هەیە ون بوو. ئەویش ئەوەیە قورآن دابەزیوە تا کتێبی هیدایەت و گۆڕانکاری و شیفا بێت، بەڵام لە کاتێکا کە ئێمە ئینسان بەم جۆرە مامەڵەی لەگەڵا ناکەین ئەو کاتە هیچ گۆڕانکاریەک نابینین، هیچ گۆڕانکاریەک نابینین لەم حاڵەتەیە. بۆیە دروست نییە یاخود ناکرێ نابێت گۆڕانکاری ڕووبدا ببێوی ئینسانەکە خۆی بێوێ. خۆی پەروەردگار بۆچی ئیرادەی بە ئینسانەکان بەخشیوە؟ یاخود بۆچی خۆیانی کردووەتە تەوەری ئەساسی سەر ئەم زەویە؟ چونکە توانایت پێبەخشیون ئەوەی ئەیانەوێ ئەتوان ئەنجامی بدەن. واتە محوری گۆڕانکارین ئینسانەکانیش لە خودی ئینسانەکان خۆیانە. واتە خۆی پەروەردگار هیچ میلەتێک ناگۆڕێ ئەگەر هاتوو خۆیان گۆڕانکاریان نەبێ. چۆن ئەمانە چاک بکەین؟ واتە چۆن بمانەوێ غەریبی قورآن بگێڕینەوە بۆ ناسین و بۆ ئاشنابوونمان بە قورآن؟ بە ڕەحمەتی خۆی پەروەردگار ئەم ئاینە هەمیشە لە پێشەوەدایە، واتە ئێمەی لەگەڵ بین یا لەگەڵی نەبین ئەم ئاینە هەمیشە لە پێشەوەی و لە پێشڕەویدایە. خاڵێکی تر خۆی پەروەردگار ئینسان خۆی کردووەتە محوری گۆڕانکاری، واتە کارەکە بە دەستی خۆمانە. ئەگەر خۆمان بمانەوێ بگۆڕین ئەوە ئەتوانین، ئەگەر خۆشمان نەمانەوێ، ئەگەر هەموو دنیا بێوێ بمانگۆڕێ ناتوانێ بمانگۆڕێ. لەسەردەمی پێغەمبەر درودی خوای لەبێ، سەردەمی پێغەمبەر کاتێکە قورآن بۆ پێغەمبەر هاتە خوار عەلەیهی سەڵاتو وەسەلام، هاوڵەکانی یاخود ئەو کەسانی کە لەگەڵ ئەوە ژیاون پێش ئەو سەردەمە زۆر خراپتر بوو لە ئێستا. بەڵام لەبەر ئەوەی ئەوەی کە بۆ پێغەمبەر هاتبوو عەلەیهی سەڵاتو وەسەلام زۆر بە جوانی ئەدایان کرد لە خۆیانە کردیانە ڕەفتار، بۆیە توانیان بە گۆڕانکاریەکی ڕیشەی و ئەساسی بگۆڕین تاوایان لێ هاتووە هەتا قیامەت ناویان هەیە، واتە هەتا قیامەت هەر ئیشێک ئێمە ئیکەین ئەچێتەوە سەر ڕێگە و ڕێچکەی چاکەی ئەوان. ئەنجامی نەگۆڕان بە قورآن چییە؟ واتە ئەگەر بێت و ئێمە ئەو گۆڕانکاری قورآن بۆی هاتووە ئێمە جێبەجێی نەکەین یاخود هەڵسوکەوتی پێ نەکەین، تووشی چی ئەبین؟ بەردەوامی لێکترازانی موسڵمانان یاخود یەکنەگرتنیان. خاڵێکی تر بەردەوامی زەلیلی و سەرشۆڕی ئەبینین لەم لالە و لاچی بە برا موسڵمانەکان بە خوشکە موسڵمانەکانمانەکرێ لە هەر شوێنێکی ئەم جیهانە، لە ناوچوونی مرۆڤایەتی هەست و شعور و هەست بە ئینسانیەت نەماوە. لەبەر ئەوەی قورآن ناکەینە محوری گۆڕانکاری خۆمان،
هيچ هستێک مان بۆ ئەم بابەتە نەماوە. دڵە ڕاوکی و قەلەقی و بێتاقەتی بە تایبەتی لە ناوچینی گەنجانە کە ئێمە گەنجین بە تایبەتی لەبەر ئەوەی مامەڵێکی دروستمان لەگەڵ قورآنانی هەمووان تووشی دڵە ڕاکی و ناڕەحەتی و بێتاقەتیەکی ئەو تۆ بووین. غیاببوونی ڕەبانیەتی خوای پەرۆردگار ئەبینین لە هەموو ئیشەکانمانە ئینسان مامەڵەکردنی لەگەڵ خەڵکە ئەگەر بێت و حساب بۆ ڕەبانیەتی خوای پەرۆردگار نەکەین هەمومان تووشی ئەو حاڵەتە من کە زیان بە یەکتری ئەگەینین ئەگەر خۆشمان نەمانەوێ واتە ئەگەر بەویستیش نەبێ زیانمان بۆ یەکتری هەیە. کۆتا خاڵی ئێمە بەڕێزان بریتیە لەوەی کە ئێمە مەحرومین لەم قورئانە واتە خۆمان هەستی پێ ناکەین. ئەمە خراپترین جۆری سزایە کە ئێمە هەست ناکەین لەم قورئانە مەحرومین. واتە پێمان وایە کە ئەم قورئانە لەبەرەوەی ئیخوێنین ڕۆژانە مامەڵی ئەکەین یاخود لەبەر یەکەین پێمان وایە هەموو حەقێکیمان داوە بەڵام وا نییە چونکە یعنی بە مەحرومیمان لە قورئان ئینسان تووشی سزا ئەبێ. لە خراپترین سزاکانیش ئەوەیە کە تاک تاکی کۆمەلگا ناگرێتەوە بەڵکو کۆمەلگا بە گشتی ئەگرێتەوە و ئەخوای پەرۆردگار لە قورئاندا فەرمێ وەیەحسەبوونە ئەنەهوم یەهتەدوون واتە پێیان وایە کە ئەوان هیدایەت دراون یاخود پێیان وایە کە ئەوان مامەڵەیان تەواو لەگەڵ ئەم قورئانە. ئومێدوارم پەیامەکەم گەشت بێ بە گەنجان بۆی مامەڵەیەکی دروستمان لەگەڵ قورئانە هەبێ و جێگەی ڕەزامەندی خوای پەرۆردگاریش بێت. وەسەلامو عەلەیکم و ڕەحمەتوڵڵاهی وەبەرەکاتوو.